ئەمڕۆ کەبابمان بۆ دروست ئەکا دوو جۆری جیاواز لە کەبابمان بۆ دروست ئەکا یەکێکیان بە قیمەی گۆشت ئەوی تریان بە هی مریشک جا ئێمە ئێستا چینە لای شێف بۆ ئەوەی خۆی زانیاری تەواومان لەسەر دروستکردنی کەباب و هەروەها مێژووی دروستکردنەکەی و کۆمەڵێک پرسیاری تریش لە کاتی ئیشکردنا لە کاتی کەباب دروستکردنا لە ئاراستەی شێف ئەکەین. شێف سڵاو لێبێ ئەم کاتەو باش. چیمان بۆ دروست ئەکەی ئەمڕۆ گەر خۆت بە دوور و درێژی بۆمان ئەمڕۆ باس بکەی. کەباب دروست ئەکەین بە ستایلی سلێمانی بە دەستوری سلێمانی ئەڵبەتە کەباب جۆری زۆرە لە دنیایا ئەڵبەتە ئەتوانین بڵێین زیاتر لە سەد جۆری هەیە سەد سنف و سەد type ی هەیە هەر یەکەی بە جۆرێک من لە زۆربەی بەرنامەکان نازانم شتێک دووبارە ئەکەمەوە خواردن هیچ خواردنێک ناتوانی ستانداری بکەی بڵێی ئەمە بەم شێوەیە دروست بووە بەپێی سەردەم بەپێی بەرەوپێشچوونی ئەو کەسەی کە دروستی ئەکا بەپێی ئەو کەسەی کە دروستی ئەکا بەپێی جوگرافیا جۆرەکەی ئەگۆڕێ واتە ئێمە کەبابمان هەیە لەوەچێ هەزار جۆر کەباب هەبێ لە دنیایە سە بە تەقریبی. ئێستا ئەمڕۆ کەبابی سلێمانی دروست ئەکەی چاک بەناوبانگیشە کەبابی سلێمانی. هەر لە زۆربەی وڵاتانی دریشەوە ینی خواستێکی زۆری لەسەرە جا پێم وابێ زەڵاتێکیشمان بۆ دروست دەکەی لەگەڵ. زەڵاتە ئەوەی کە لەگەڵ کەبابا بخورێت ئەو شتانەن کە زیاتر یا تەڕن وەک تەماتە یا خرمە خرمن وەک سەوزە و کاهو و پیاز ئەمانە زۆر لەگەڵ کەبابا خۆش و ئەوەیە تامێکی تایبەتی هەیە. باشە کەواتە تەماتە و سەوزەکان زیاتر بە برژاوی یاخود وەکو سەڵاتەیەک لەگەڵی ئێمە ئەمڕۆ هەوڵەین هەردووکیان هەم پیاز بە برژاوی هەم بیبەری تون بە برژاوی هەم بە fresh ی و هەم ڕازانەوەیەکی جوانیشی بۆ بکەین بە سەوزەوات و تەماتە و شتانەی کە دامان ناوە و ئەوەی کە گرنگە بیڵێم کەباب شوێنی ئەوەیە کە بە حەقت باس بکرێت کەباب مێژوویەکی دێرینی هەیە کەباب مێژوویەکی دێرینی هەیە زۆرێک لە سەرچاوەکان کۆکن لەسەرەوەی 1600 ساڵ پێش زین لە ناوەڕاست و باشووری یۆنان دەریای ناوەڕاست ببورن لە شارستانیەتی مینۆن بۆ یەکەم جار مقەڵیەک دۆزراوەتەوە کە زۆر سەرنجڕاکێش بوو بەلای منەوە مقەڵێکی زۆر زۆر جوانە دوای توێژینەوە بۆیان دەرکەوتووە کە ئاسەواری گۆشتی پێوە ماوە و گۆشتەکەش بە وردکراوی و بە قیمە و ئەوە بووە زۆرێک لە سەرچاوەکان کۆکن لەسەرەوەی کە مێژووی کەباب ئەگەڕێتەوە بۆ 1600 ساڵ پێش زایین واتە بە نزیکەی 3600 ساڵ پێش ئێستا کەباب وجودی هەبووە بەڵام ناوی کەباب نەبووە واتە بە ستایلی کەباب خوراوە بەس دواتر پێیان لەگەڵ نەوتوە کەباب گۆڕینی بەڵێ زەمەنان. بەپێی زەمەن و بەپێی گۆڕین و ئەوە بەرەو پێشچونی باش سەردەمەکان. باشە جا شێف پێم وابێ دروست کردنی کەباب بەشە زۆرەکەشی ئەگەڕێتەوە بۆ ئاگرەکەی بزانم ئاگرەکەی ئێمە وەزعی ئاگرەکە چۆنە ئاگرەکە ئەو کێشە نەبوو من لەگەڵ ئەگەر ئاگرەکەیا لەسەر ئەگەر تاوە سەیرێکی بکەین بزانین لەو نەکوژابێتەوە. بڕوایەم لەو بڕوایەم عەیبی نەبێ. ئێ زۆر باشە. دەست پێ ئەکەین. باشە. سەرەتا لەبەی خاڵسمان هەیە بۆ بۆ کەباب ئەو گۆشتەی کە تایبەتە بە کەباب پێویستە لەبەی خاڵس بێت پێویستە لەبەیەک بێت هیچ جۆرە چەوری و گۆشتێکی تری تیا نەبێ واتە بە زمانەکەی خۆمان بیڵێین سەر پەراسوو سەر پەراسوو ئەڵبەتە ئاژەڵی بچووک بەرخ جیڕێکی تایبەت بە خۆی هەیە، چڕێکی تایبەت بە خۆی هەیە زۆر گونجاوە وەک کەباب. ئێمە ئەمڕۆ بە تایبەت بەس لەبەمان هێناوە. باشە هەموو ڕۆنەکەشی گۆشتەکان لە گونجاوە گۆشتی بۆی؟ مریشکە و واتە بەپێی ئێستا باسی لەبەکەو کرد ئەمە چەوریەکەیەتی بەڵێ وانیە بەشی بەڵێ چەوریەکەی بەڵێ. بەشی گۆشتەکەی چ بەشێکی گونجاوە یاخو گۆشتی مەڕ بێ ئەبێ یاخود بە گۆشتی بە گوێرەکە تێکڕا ئەکرێ بە چۆن تێکڕا چۆنی؟ تەواوی ئاژەڵەکان لە ئاژەڵی بچووکەوە تا ئاژەڵی گەورە هەر وڵاتە و بە شێوەیەک کەباب دروست ئەکات لە زۆر شوێن دەست تێکەڵاو ئەکەن لەگەڵ ڕەشە گۆشتا لە هەندێک شوێن حەزیان لە چەورترە ڕان تێکەڵاوەکەن لەگەڵ ڕەشە گۆشتا لە هەندێک شوێن دەست و ڕان تێکەڵاوە لە هەندێک شوێن بەس پشتە مەغزێ و هیچ جۆرە چەوریکی ئێستا تیا لای نییە خۆمان کەبابی لای سلێمانی خۆمان لەبەیە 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 باشە. واتە بەپێی شوێنەکە بەپێی حەزی کەسەکە بەپێی جۆرەکە بەپێی تەبیعەتی شەخسەکە ئەگۆڕێت. باشە باسی قیمەی ئەمڕۆ مریشکەکەشت کرد پێم وابێ. مەبەستم ئەوە بوو لەبە لەبەکە یانی ڕەنگەکەی زۆر لە مریشکەوە نزیکە واتە ڕەنگێکی سپی هەیە ڕەنگی گۆشتی نایات ڕەنگێکی پەمەی و ئەوەی هەیە خوێیەکەم باشە هەردووکیان تەبعەن خوێم نەکردووە. هیچ شتێکی کەشی تێکەڵاو واتە ناکەم. لە دروستکردنی کەبابا ئەبێ لەگەڵ هەڵشێلانی گۆشتەکەیا قیمەکەیا خوێی خوێکەی بکەی تێ بکرێ بەڵێ. باشە. پێویستە کا زۆر بیشێلی شێف یەعنی شێلانەکەی پێویستە چۆن چۆنی بێ؟ بە بڕوای من هەویریش و گۆشتیش و هەمبەرگریش هەتا پشێلرێ جوانترە بێت یانی هەتا پشێلرێت باشتر خۆی ئەگرێ. بەڵێ بەڵێ تەواو تەواو هەموو ڕیشاڵەکان جووتە بنەوە بە یەکەوە. هیچ جۆرێک لە ئارد و ئەم بابەتانەی تێ ئەکرێ شێف ئەگەر بۆی ئەوانەی تێ هەڵنەوەشێ؟ بکەی کەبابی سلێمانی نییە. واتە ناوێک کە ناوی ناوەکەی گۆڕێ ناوی ناوی نابێنە کەبابی سلێمانی. باش شێف ئەگەر ئەو مێشانە جاروبار ڕێگایان لێ گرتی ئەتوانی دەریان وەڵایی کەی. بەو پێی کە جەوەکەمان کراوەیە بەڵێ. ئەوە کێشەیەکی گەورەی منە. بەس پێم وابێ ئەمڕۆ باشترە ها لە ڕۆژەکانی تر. ئەمڕۆ باشترە. چارەسەرێکمان داناوە تەقریبەن بەشکم چارەسەرێکی هەر بە کاتی. تەواوەتی نەیەن بە لامانا مێشکان جا دکتۆر شێف ئەمڕۆ لە کاتی دروست کردنی کەبابا تۆ هیچ شتێکی تر نایی لە کەبابەکە چونکە ڕەنگە زۆربەی کەسەکان لە کاتی دروست کردنیا سۆدە بەکار بێنن لەگەڵ ئەو ئاوەی کە ئێستا دەستی پێ تەڕەکەی بۆ ئەوەی زۆر کەبابەکە خۆی ئاسایی بگرێ. زۆر ئاساییە بەپێی کەسەکان واتە بەدەست تۆ نییە ئەو کەسەی کە ئەیکات ئەو کەسە بڕیارەیە ئەو کەسە چۆن بیکات واتە زۆرمان هەیە ئێستا زۆرێک لە شێفەکانیشمان دەبێت سۆدە ناتوانێت لە بۆری وا ڕاهاتووە دەسەڵاتی نییە. گۆڕانکاری بەسەر تامەکەیایەت؟ بە دڵنیاییەوە. جیڕی ئەکاتەوە یاخود چۆن بە چۆن؟ شێوەیەک لە شێوەکان ئەو تامە ئەساسیەی کە لە ناو لەبەکەیایە ئەیکوژێت. یانی تامێک هەیە لە لەبەیا ئەگەر بۆ نمونە دوو شیش کەبابت بۆ دابنێنی چان بە سۆدە شیش کراوێت ئەها یەکیان تامەکەی هەست بەڵێ پێکەی بەڵێ تامەکە باش. هەستی پێکەی وازحە. زۆر باشە ئەم شیشەیان با فێرکاری بێت چونکە ڕەنگە باش. شێوازی کەبابەکەش کە ئەیەی لە شیشەکە ئەوەش کاریگەری زۆری هەبێ بۆی بە نزیکەیی هەڵنەوەشێت. بۆ هەر کەبابێک پێویستمان بە 175 بۆ 200 گرامە ئەمە ستاندارە بەلێ. یانی ئەمە نەک لێرە لە زۆربەی شوێنەکان تا 300 گرام ئەڕوات یەک کەباب ئەڵبەتە لای خۆشمان ئێستا لە هەندێ شوێن ئەگەری هەیە 50 گرامیش بێت بەس بە عام بە عام وەری بگرین یانی سەقفێک وەرگرین 170 بۆ 200 گرام گۆشت پێویستە بۆ شیشە کەباب. بەلێ. تەواو تەواو. شیشەکە پێشتر تەڕ ناکرێت هیچ هەر بە وشکی؟ هیچ باشە. نازانم ئەگەر دەستم وازح دیار بێ لە هاوکارانمەوە. زۆر باشە. کەمێک دەستم تەڕەکەم بۆی ئەو چەوری و لیقیە دەست کێشەکە نەگرێت دەستم نەگرێت. باش ئەم سەر و ئەو سەری شیشەکە. ئەبێ قفڵ بکرێت. ئەمە کاریگەری زۆرە بۆ ئەوەی هەڵنەوەشێ؟ بەڵێ بە دڵنیاییەوە چونکە کەباب کاڵەوەشێ ئەبێ چۆن ناوەڕاستەوە قفڵەکرێ هەڵناوەشێ ئێستا؟ لەم سەر و لەو سەرەوە یەک زەختی لێ یەکەین. ئەها. بەم شێوە. زۆر باشە ئەگەر پێکهاتەی گۆشتەکە زۆر چەور بێت شێف کاریگەری هەیە لەسەر هەڵوەشانی کەبابەکە؟ ئەگەر چەور بێت بە بڕوای من زۆرێک لە ئەو بەڕێزانەی کە چەورخۆر نین زۆر ئاساییە تۆزێک سنگی مریشک تێکەڵاوی گۆشتە چەورەکە ئەکات بە هیچ شێوەیەک لە شێوەکان ناکەوێتە خوارەوە تەواو کێشەی نابێت واتە هەندێک کات کێشەی گۆشتەکە واتە چەوریە. گۆشت یانی هەردوو گۆشتەکە تێکەڵ بێت کرێ ئاساییە تامەکەی گۆڕانکاری بۆ بەسەرا نایەت؟ تامی مریشک گۆڕانکاری بەسەرا نایەت بە پێچەوانەکەشەوە یانی ئەتوانی بۆ نمونە ئەتەوێت چەور بێت کەمێک سنگی مریشکی تێکی لە زۆر شوێن سنگی مریشک بەکارێنن لە جیاتی دووگ سنگی عەفو ببورن پێستی مریشک پێستی مریشک بەڵێ لە جیاتی دووگ بەکارێنن گۆشتەکەمان شیش کرد ئەوەتە من شیشەکەم بۆی کەمێک دیوی دەرەوەی هەوایەک لێی بات بەلێ وا باشترە. جا ئێستا دوو شیشی کەبابی گۆشتەکەمان ئامادەیە بەڵێ. ئێستا کەبابی بەڵێ. مریشکەکەش ئەیا لە شیشەکە ئامادە ئەبێ وت ئاماژەت بەوە کرد کە سەوزەکانی کە لەگەڵی ئەخورێ وەکو سەڵاتە زیاتر بیبەرەکانن پیازە تەماتەیە لەگەڵ کاهوشە بینین ئەمڕۆ ئەیکەین بە سەڵاتە شێف؟ ئەیکەین بە زەڵاتە باشە. ئێستا ئەمانە شیش ئەکەم دوای ئەمانە زەڵاتەکە دروست ئەکەین کە زەڵاتەکەمان دروست کرد دەسەکەین بە برژاندنی کەبابەکەمان تا ئەو کاتەش کەبابەکە کەمێک هەوا لێیە. بەلێ جا شێف لەلای خۆمان کە جاران هەر وتراوە کەباب و کەوەر یەعنی ئەمە بڵاو بووە بەڵێ ئینجا لای خۆشمان ئەڵێن ئەبێ پیاز و ترشەکە هەبێ لەگەڵ کەبابە گینا تامەکەی زۆر تەواو نابێ. وەڵایی بە دڵنیاییەوە کە لەگەڵ کەبابی چەورا ترش بەو پێی کە. ئیشی کەپەکییە یانی ڕەنگی کەپەکییە سروشتی کەپەکییە بەلێ. یانی سروشتی کەپەکی ئاردی هەیە هەڵیەمژێت چەوری هەڵەمژێت و هەم لە ڕووە تەندروستیەکەیەوە هەم لە ڕووە ئەوەیەوە یانی بۆ تامیش تامەکەشی تامە چەورەکەش ئەگرێت. بەلێ بەلێ جا ئێستا ئەیبرژێنین شێف؟ ئێستا دەست ئەکەین بە دروستکردنی زەڵاتەکەمان. سەڵاتەکە جارێ باشە. شێف ئاگرەکەی چەند موهیمە یەعنی ڕەنگە زۆربەی کات هەموو ئەم هەنگاوانەی کە باست کرد تەواو بێ ئەم هەنگاوانە بەڵام ئاگرەکەیمان زۆر باش نەبێ. بە بڕوای من ئاگری کەباب ئەبێ نابێ چۆن بێ ئاگری یەعنی هێواش بێت. هێواش بێ. نابێ ئاگرێکی هێواش بێت بەپێی گۆشتەکە نابێ؟ نابێت ئا باشە. نابێت واتا ئەبێ ئاگرێکی زۆر خێرا بێت. بەلێ. بەپێی گۆشتەکە واتا ئەگەر گۆشتەکەت گۆشتی ئاژەڵی گەورە بوو واتە ڕەشە گۆشتی تیا بوو لەبەکەت ئاساییە. زۆر ترسی هەڵوەشان و کەوتنی نییە. بەڵێ. ئێستا من پێویستم بە کەمێک کەرەوزەیە. بەڵێ. واتە ئەگەر کەسێک حەزی کرد کە کەباب دروست کا وەک شێف پێشڕەو ئاماژەی پێکرد پێویستەکا گۆشتی لەبە بەکاربێنێ ئەگەر حەزی بە کەبابی گۆشت کرد و پێویستەکا بەو شێوازەش کە ئێستا شیشەکانی لێیە بەو شێوازە بێ سەری شیشەکە لە سەرەتا و لە کۆتاییا قفڵ بکرێ بۆ ئەوەی کەبابەکەی هەڵنەوەشێ دواتریش پێویستەکا ئاگرەکەی ئاگرێکی سەریع بێ زۆر گرنگە ئەوە لە هەمووی زۆر گرنگە گرنگترە. ئاگرەکەت ئاگرێکی سەریع بێت بە دەست باوەشێن بە ئەکرێت مەرجێک یا بە پێویستەکا مەرجێک پانکەیەک بە شتێک هەبێ؟ مەرجێک کەبابەکەت گۆشتەکەت لەبە بێت. زۆر ناسک بێ یا زۆر زۆر چەور ناسک بێ بێ بەڵێ. بەڵێ یا زۆر چەور بێ ئەمانە مەرجە ئاگرەکەت سەریع بێ بەڵێ. ئەگەر کەبابەکەت ئەوە نەبوو واتە خەمی هەڵوەشانە خەمی نەبوو زۆر. هەڵوەشانت نەبوو زۆر ئاساییە ئەتوانیت شێوازەکەی بگۆڕیت بەلێ. واتە ئاگرەکە بگۆڕیت. زۆر باشە جا ئێستا سەوزەواتەکانی بۆ ئامادە ئەکەین بەڵێ. ئەمانە ئەو بەشەن کە ئەیبرژێنین وانیە شێف؟ بەڵێ پیازی وردمان هەیە بۆ برژاندنەکە بەلێ. و بیبەری ملەون و کەمێکیش تەماتە، ئەڵبەتە تەماتە وا باشترە بە قاش بێت، بەس من ئەمڕۆ ئەم تەماتە ئاڵا کوردیەم هەڵبژارد لەگەڵ ئەم جۆرەیە کە کەمێک چڕی زیاترە. بەلێ. بەلێ زۆر باشە ئینجا شێف باسی کەبابی قیمەی مریشکەکە زۆر نەمانزانی چی و چی بوو قیمەی مریشکەکە پێکهاتەکەی لە زۆر چی گرنگ بوو پێی بەڵێ وابوو تەنها سنگی مریشک کەمێک پێست بۆ نمونە بۆ کیلۆیەک قیمەی مریشک پێویستمان بە 200 گرام چەوری هەیە دوک چەوری دوک و 100 گرام پێست پێست واتە 700 گرام سنگی خاڵس 100 گرام پێست 200 گرام دوک. ئەمە ئەگەر بە گرام نەمانزانی وا باشترە بە گرام بێت چونکە بە دڵنیایە هەر بە گرام ئەیکڕین. زۆر باشە. لە زۆربەی مۆڵەکانا ئێستا. واتە بە دروستکراوی بیکڕی باشترە وانیە قیمەکەی؟ بەڵێ. زۆر باشە ئێستا دەستەکەین بە باشە ئێستا دەستی کرد بە برژاندنی سەوزەواتەکان جارێ کەبابەکەی نەخستۆتە سەر ئاگرەکە بەڵام ئەوەی کە زۆر گرنگە ئەوەیە کە لە کاتی دروستکردنی کەبابەکە خوێی کەبابەکەش بکەیت چونکە من ئەمەم نازانی وامەزانی دوایی وەکو گۆشتی برژاو دوایی ئەبێ خوێی پێوە بکەیت. زۆر پێویستە زۆر زۆر گرنگە لە کاتی خۆیا خوێ بکرێت زۆر زۆر گرنگە. باشە شێف بە دیاریکراوی چەند دەقە لەسەر ئاگر بێ پێویستەکە؟ پەیوەندی بە جۆری کەبابەکە و جۆری ئاگرەکەشتەوە هەیە کە ئەوە. بەلێ ئەمڕۆ شێف پێشڕەو کەبابمان بۆ دروست دەکات دوو جۆری جیاواز لە کەباب دروست دەکات یەکێکیان پێکهاتەی قیمەکەی مریشکە ئەوی تریان پێکهاتەی قیمەکەی لەبەی گۆشتە ئەو سەوزەواتەکانیش ئامادە بوو ئومێد دەکەم ئەوەی کە حەز بەوە ئەکا کە کەباب دروست بکات چونکە ڕەنگە هەنێ جار هەریەک لە ئێمە حەز بکەین لە ماڵەکانی خۆمانەوە دروستی بکەین یاخود تاقی بکەینەوە بێگومان ئەگەر بینەری ئەم بەشەی پرۆگرام بن سوودێکی باشی لێ ئەبینن چونکە هەنێک لە زانیاری بەخشی ڕەنگە من تا ئێستا بۆ خۆم نەمزانیبێ. محاوەلەیەک ئەکەین لە ماڵەوە زانیاری تاقی بکەینەوە. تریشمان لایە. باشە بەردەوام بین لە زانیاریەکانی تری شێف ناوەکەی نەمزانی لە کوێوە هاتبوو شێف. ناوی کەباب زۆربەی زۆری پسپۆڕانی زمانەوانی تێرمینۆلۆجی کۆکن لەسەر ئەوەی کە ناوی کەباب واتە بە وشەی کاباب یا بە زمانە فارسیەکەی بڵێین یا بە تورکیەکەی کاباب یا بە زمانە ئاساییەکەی ئێرانی باسی بکەین کوبیدە زۆربەی هەرە زۆریان کۆکن لەسەرەوەی ئەم وشەیە فارسیە ینی زۆربەی هەرە زۆری پسپۆڕانی بواری زمانەوانی کۆکن لەسەرەوەی کە ئەم وشەیە وشەیەکی بە تێکڕا ئێرانییە، بەڵام فارس وشەکەی نووسیوەتەوە، وشەکەی بەکارهێناوە بۆ خواردنێک وەکو کەباب، بەڵام تورک زیاتر لە فارس بەکاریهێناوە. هەتا لەو کاتەی کە لە سەردەمی عوسمانیەکانا شەڕ و ئەوە بۆ زۆربەی زۆری ئەفسەرەکانی ئەو کاتە، شەڕکەرەکانی ئەو کاتە وایان پێ باش بووە یا وایان کردووە کە لە دارستانەکانە خواردنیان دەست نەکەوت و ئاژەڵیان ڕاو کردو و وردیان کردو و کردوانە بە قیمە و بە شمشێرەکانیان کردوانە بە کەباب. بەلێ بەلێ باشە خراپە زۆر خواردنی یا باشە یانی لە چاو خواردنەکانی ئەوە ترا؟ پێویستی بە کاتە. باشە. ئێستە ئێمەوە. خۆشەویستان ئەبێ زوو زوو ئاگاشمان لە ئاگرەکە بێ چونکە وەک ئاماژەی پێکرد شێف پێویستەکا ئاگری کەباب زۆر زۆر سەریع بێ یانی نابێ ئاگرێکی هێواشی هەبێ ئەمە بەتایبەت ئەگەر قیمەکە زۆر چەوری هەبوو واتە ویستت کەبابێکی ناسک دروست بکەی ئەها ئێمە خۆمان لە سلێمانی ئەڵێن کەبابێک بێ هەڵبوەرێ بۆ ئەمە کەبابێک پێویستەکا بێت هەڵنەگیرێت نەک ئەوەی کە هەڵبوەرێ هەڵبوەرێ لەسەر نا ئاگرەکەیە. نا بەدەست یانی زۆر نەتوانی بەڵێ ئاوا بەڵێ کە هەڵی بگری دەستت ئەوە گرتە پێویستەکا کۆتایی کەبابەکە هەڵبوەشێ بە پێویستەکا دەستەوە. ئاگرەکەی زۆر سەریع بێ زۆر سەریع ئەوە بێ بەڵێ. زۆر باش. پێویستم بە زەڵاتەکە ئەبێت. باشە ئێستا سەڵاتەکە دروست دەکەین. پێم وابێ ئەم پیازەم تێک چووە. بەلێ ئەمەیان سەڵاتەکەیە وانیە شێف؟ باشە چی و چی تێکەڵەکەین؟ پیاز، پێکهاتەکان بەڵێ. کەرەوز کە شتێکی زۆر خۆشە بێت. پیاز و. کەرەوز و ئەڵبەتە کەمێک قەزوانی بۆ ئیزیاکەم من ئەمڕۆ لەگەڵ پڕوشێک پاپریکایە وا باشترە ترش بێت بەس من من لەگەڵ ئەم دوانەیە حەزەکەم هەم ئەمە وەک بۆ شتێکی تازە سەڵاتەکەی وانیە؟ بۆ سەڵاتەکە بەڵێ باشە ئێستا کەبابی کەمێک قەزوان قەزوانیش هەیە؟ بەڵێ. ئەمەیان چۆن چۆنیە شێف کەبابی قەزوانەکە؟ ئەڵێن من خۆم تاقیم نەکردۆتەوە بەس ئەڵێن چێژێکی زۆر زۆریشی من هەیە. لەو بڕوایەم زۆرن ئەو شتە کوردیانەی کە پێویستە پێویستە چێژی لێ ببینرێ و پێویستە کە بخورێت و تاقی بکرێتەوە زۆر زۆرن جا باسی سوود و زیانەکەیت کرد ئایا کەباب بخورێت باشە یا باش نییە بە بڕای من پێش ئەوەی کە تۆ بڕیار بەی کەباب بخۆی بڕیارێی کە خواردنێکی قیمە کراو بخۆی یا لە شێوەی هەمبەرگرا بێ یا لە شێوەی شپکەیا بێ یا لە شێوەی چۆن بڵێم واتە قیمە بێ ئیتر. واتە بڕیارێی کە قیمە بخۆی بەس قیمەکە جارەکە هەڵنەبژاردووە چ جۆرێکی شێوازەکەی گۆڕانکاری بەسەرایە بەڵێ. شێوازەکەی هەڵنەبژاردووە ببورن بە بڕای من باشترین شێوازیان بۆ نمونە شفتە پێویستی بە ڕۆن هەیە، پێویستی بە سوورکردنەوە هەیە، هەمبەرگر پێویستی بە کەچەپ و مایۆنیز و فنگر هەیە. واتە باشترین جۆری خواردنی قیمە ئەو جۆرەیە کە بە کەبابی ئەخورێت و تەندروستترینیشە. بەڵێ. زۆر باشە. جا قەزوانەکە بۆ بێنم شێف. سوپاست دەکەم. بەکاری بێنی. وابزانم باسی پاپریکاشت کرد وانیە؟ عەزێت نەبێ. ئەڵبەتە وەک وتم ترش بێ خۆشترە بەس من بەم دوانە تاقیم کردۆتەوە پێشتر بە حەقەت هی ئەوەیە تاقی تاقی بکەیتەوە بکرێتەوە بەڵێ. باشە تا ئێستا بە ترش هەم ڕەنگە ڕەنگی خواردبێتمە هەم ڕەنگی جوانەکات و ئەشتوانین بڵێین شتەکە بەرگێکی زیاتر کوردەواریانەیە کرێ بە بەرا. ڕاستە قەزوانیش بە هەمان شێوە. بەڵێ. زۆر باشە. شتەکانم وردن هەڵەوەرێتە سەر مێزەکە. پێم وابێ مێزەکەم پێویستی بە پاککردنەوەیەک ئەبێت. با ئەمە لێرەیا زۆر بێت. باشە. واتە سەڵاتەکەمان پێکهاتبوو لە کەرەوز، پیاز، تور و هەروەها. پاپریکا لە جیاتی ترش بەکاری هێنا، کەمێک گۆڕانکاری کرد لە ئەو شێوازە باوەی ڕەنگە ئێمە هەر تا ئێستا پیاز و ترشەکەمان بەیەکەوە خواردبێ، دواتریش قەزوان. ناوکی قەزوان لەگەڵی تێکەڵەکا بێگومان وەکو شێف ئەڵێ تامێکی تایبەتی هەیە ئومێدەکەم کە تاقی بکەنەوە ئێستا بەس کەبابەکە ماوە وەنیە شێف؟ بەڵێ. زۆر باشە ئاگرەکەی باشە؟ لەو بڕوایەم. زۆر باش. سەرەتا کەبابەکان کەبابی. هەر چواری بەیەکەوە ئەپژێنی؟ نا سەرەتا چونکە بۆی چەوریەکەی ئەم نەچێتەوە بەسەر ئەوە و هەمە بە هەمان شێوەش پێچەوانەکەشی. زۆر باشە بەلێ. پێویستە خەڵوزەکە چەند دوور بێ شێف لە کەبابەکەوە؟ هەتا خەڵوز نزیکتر بێ لە کەبابەوە باشترە هەتا نزیکتر بێ. بەلێ بەس بەری نەکەوێ وانیە؟ بەدڵنیایەوە نابێ بەری بکەوێت. چونکە ڕەنگە ببێتە هۆکاری هەڵوەشاندنیشی. لەحیمە بێ پێوەی و دوایی هەڵناگێڕێتەوە. بەلێ چەند جارە بێ هەڵیگێڕیتەوە چونکە ڕەنگە هەنێ جار ئەوەنە هەڵیبگێڕیتەوە زۆربەی هەرە زۆری قیمەکانمان بە تێکڕا زۆربەی هەرە زۆریان قیمەی کەباب هەر جۆرە قیمەیە و پێویستی بە جۆرە هەڵگێڕانەوەیەکە واتە هەر جۆرە قیمەیە و ستایلێکی تایبەت بە خۆی هەیە تا نەچێتە سەر ئاگرەکە زۆر ناتوانانی بڕیار لە سەرەوە بی زۆر هەڵیگێڕیتەوە یا کەم هەڵیگێڕیتەوە ئێستا هەندێک قیمەمانەیە کێخی لەسەر ئاگرەکەی سەر لچی لێرەوە شۆڕ ئەبێتەوە کە شۆڕ بۆیەوە یەکسەر ناچاری هەڵیگێڕیتەوە. بەو شۆڕ بوونەوەیە کە لە شیشەکە بەر ئەبێ هەستی پێ ئەکەی. و سورعەتی ئاگرەکەت بەس هەست بەو بۆنە ئەکەی. بۆنێکی بۆنی کەبابی تر زۆربەی کات ئەوترێ کە بۆنەکەی هەنێ جار چێژی لە تامەکەی زیاترە یانی کە یەتە ناو لوتمانەوە زۆر موهیمە ئەوە. بەڵام یەکێکە لەو خواردنانەی کە ڕەنگە بەهۆی بۆنەکەیەوە ئەگەر زۆر تێریش بی حەز بکەی کە تاقی بکەیتەوە تامەکەی. زۆر باشە. هاوکارانم ئەگەر پێمان بڵێن چەندمان کات ماوە؟ شەش حەوت دەقەیەکمان ماوە پێم وابێ فریا کەوین وانیە؟ باشە شێف لە کەبابی مریشکە ئەویش بە هەمان شێوە ترسی هەڵوەشانی هەیە لەسەر ئاگرەکە یاخود جیاوازیان هەیە؟ پێویست ناکات و هەڵیش ناوەشێت. باشە ئەمە لە چ کاتێکا ئیتر پانکەکەی و کوژانەوە شێف؟ ڕەنگەکەی golden brown ی بوو ئاڵتونی و ئێستا هەر ئەوە ماوە زۆر گرنگە پێشی ئەم شیشە بە بەو پێی کە خۆڵەمێشاوی ئەبێت پێشی شیشەکە پاک بکرێتەوە کاریگەری لەسەر تامەکەی دروست دەکا ئەمە؟ کە داتگرت بەڵێ. ئەو سەوتەش زۆرم حەز لێیەتی. بەڵێ هەنێ جار دەستیش تەڕ ئەکرێ پێم وابێ وانیە شێف؟ بۆ ئەو کاتەی کە کەبابەکە لێ ئەکەیتەوە. ئەوە تۆزێک ئەگەر ترسنۆک بی باشترە دەست تەڕ ئەکەی. باشە ئەمە کەبابی گۆشتەکەمان ئێستا ئامادە بوو. کەبابی باش مریشکەکە. بەهەمان شێوە پانکەکەی ئەبێ بۆی داگیرسێنیتەوە؟ بەدڵنیاییەوە. زۆر باشە. چاکردنی ئەو خەڵوزە چەند موهیمە لێی بزانی؟ یانی ئەبێ چۆن چۆنی بێت؟ ئێستا من دیقەتم ما لەگەڵ هەر شیشێکا و خەڵوزەکەی بۆ چاک ئەکەی. خۆڵەمێش بەشی سەرەوەی خەڵوزەکەمان ئەبێ بە خۆڵەمێش. وا باشترە بۆی ئەو خۆڵەمێشە بەر کەبابەکە نەکەوێتەوە کە هەواکە داگیرسێنی جارێکی کە خۆڵەمێشەکە هەڵەسێ یانی لە شوێنەکەی خۆی بەرز دەبێتەوە بۆی بەر کەبابەکە نەکەوێت تەپ و تۆزەکە وا باشترە خۆت بیجوڵێنی خۆڵەمێشەکە بکەوێتە ژێر و کەبابەکەی بخەیتە سەر. زۆر باشە. باشە شێف لە دروستکردنی کەبابی مریشکا تەنها بە سنگی مریشکەکە دروست دەکرێ یا بە پارچەکانی تریشی ئەتوانی دروستی کەی ئەگەر گۆشتەکە؟ حەز بکەیت تەڕ بێت بە بڕوای من ڕان هەڵبژاردنێکی باشە بێت بەس بەو پێی کە ئێمە هەم پێستی مریشکمان تێکردووە هەم بڕێکی باش دوگمان تێکردووە خەمی ئەوەمان نا بەڵێ بەڵێ واتە چەوریەکی تەواوی پێیە. ڕانەکەش ئەتوانی بکەی بەڵام بەو مەرجەی کە ئاگات لە پێوەری بڕی سنگ و پێستەکەی بێت دوگ و پێستەکەی ببورە. لە کەبابی سەر ئاگر چ فەرقێکی لەگەڵ کەبابی فڕن هەیە؟ یانی هەم. زۆرمان حەزمان لە کەباب هەیە بەس بۆی دروستکردنەکەی و بۆی خەڵوزەکە و بۆی کات گونجاندنەکەی و بۆی بڵاوبوونەوەکەی بەسەر دراوسێ و ڕەفیق و دۆست و ئەحباب و هاوڕێکانمانە لەواچێ زۆربەمان لە ماڵەوە خۆمان نین لەمە بەڵام ئەگەر بتەوێت کەباب بخۆیت لە ماڵەوە. و پێویستە بە ئاگر و مقەڵی و شیش و هیچ کام لەمانە سەر نەبێت، ئێشەکان. هیچ کام لەوانە. یاخود ترسی ئەوە هەبێ هەڵبوەشێ بە دەستەوە. پێویست پێویستت بە هیچ کام لەوانە نییە بەم ڕێگایەی کە من ئێستا بۆت باسەکەم. یەکێک لەو ڕێگایانە دروستکردنی هەمان شێوازی من بۆ نمونە لەبە ئەهێنیت بەڵام مەرجە زۆر زۆر گرنگە بەبێ زەیت ئەیخەیتە تاوەوە لە تاوەیا دایەنێی بەبێ زەیت. کەبابی مریشکەکەش ئامادە بوو. بەڵێ. واتە ئەگەر ئەو کەسانەی کە حەز بە دروستکردنی کەباب ئەکەن بەڵام ترسیان هەیە لەوەی کە کەبابەکە بە دەستیانەوە هەڵبوەشێ یاخود وەک نەبرژێت. شێفیش ئاماژەی پێکرد نەبرژێ یاخود ترسی لەوەی کە بکەوێتە دەوروبەرەکەت خوارەوە. ئیزعاج بکەی ئەتوانی کە هەمان تەریقەی کە ئێستا شێف بەکاری هێنا هەر ئەم هەنگاوانە دووبارە بکەیتەوە بەڵام لە نێو فڕنا و دڵنیا ئەبی لەوەی کە کەبابێکی باشت بۆ دەرئەچێ بەڵام بەبێ بەکارهێنانی هیچ جۆرە زەیتێک وانیە شێف؟ بەڵێ زۆر واتای باشە. خیل تاوە لە ئاگرێکی کز ئاگرێکی کزی زۆر زۆر مامناوەند بە هەمان شێوەی ئامادەکردنی کەبابەکە هیچ شتێکی تێ ناکەی جگە لە خوێ نەبێت بەلێ. واتە جگە لە خوێ هیچ شتێکی کەی تێ ناکەی هیچ شتێکی کەی بۆ زیا ناکەی بەم شێوەیە ئاگرێکی کز لە کۆتاییا دەگەیتە باش. ئەو بڕیارەی کە کەبابێکی زۆر خۆشە خۆی بەڵام لە تاوەیە. گرنگەوەیە تامی لە کەباب تاوەیە باشێ. بەڵێ بەڵێ. زۆر باشە پێم وابێ ئێستا ئیتر کەبابی مریشکەکەش ئامادە بوو سینیەکەش بە شێوازێکی زۆر جوان ڕازانەوەت بۆ کردووە سەڵاتەکەشی هیوادارم ئامادەیە وابێت لە چاوی بینەرانم. دەستەکانت خۆش بێ بێگومان شێف زۆر زۆر بە ئاسانیش دروستی کرد یانی زۆر هیلاکەتی نەویست لەوەی کە ڕەنگە زۆربەمان کە باسی کەباب ئەکرێ بڵێن کوڕە کەباب ئەبێ یەکێ بێ لێی بزانێ هەموو کەس ناتوانێ دروستی کا ئەگەر بەڵام شێف بی ئەوی تری ئاسانە. بە دڵنیاییەوە بەڵام هەم شێف پێشڕەو کارەکەی ئاسانتریش کرد بۆ ئەو کەسانەی کە ڕەنگە تا ئێستا حەزیان کردبێ کەباب دروست بکەن خۆیان تاقی بکەنەوە بەڵام وایان زانیبێ کە کارێکی زۆر زۆر قورسە پێیان ناکرێ ئێستا شێف کارەکەی بۆ ئاسانتر کردن دەستەکانت خۆش بێ. هیوادارم شتێکی جوان دەرچووبێت. بە دڵنیاییەوە وایە. ئەگەر بڕیارتان نا کەباب بخۆن نا ئەگەر بڕیارتان نا قیمە بخۆن. باشە. باشترین شێوازی ئامادەکردنی قیمە کەبابە. نە هەمبەرگرە نە شفتەیە نە هیچ شێوەیەکی کەی نە ڕاست سوورکردنەوەیە. ڕاست. بە بڕوای من هیوادارم شتێکی جوان دەرچووبێ. زۆر سپاس بۆ بینەران کە تا ئێستا بینەری ئێمە بوون. ئەوی تری ئێمەوە دەستان. دەستەکان خۆش بێت شێف بێگومان خواردنی ئەمڕۆمان دروستکردنی کەباب بە گۆشت و هەروەها کەبابی مریشکیش بوو کە بە شێوازێکی زۆر ئاسان شێف بۆی ئامادە کردین و سەڵاتەیەکیشی لەگەڵ ئامادە کردووە کە پێکهاتەکانی پیازە، تورە، کەرەوزە و پاپریکای بەکارهێنا وەکو ئەوەی کە وەکو خوێ یاخود ترش ئێمە خۆمان ڕەنگە ئەوانەمان بەکارهێنابوو هەروەها قەزوانیشی تێکرد لەگەڵ کۆمەڵێک لە پیاز و تەماتە بە برژاوی دایناوە ئێستا بۆی ڕازانینەتەوە ئەمە بڕگەی ئەمڕۆمان بوو ئومێدەکەم کە ئەو کەسانەی کە حەزیان بە دروستکردنی کەبابە سوودیان لە و دڵنیاشم سوودیان لە شێف پێشڕەو بینیوە بۆ ئەوەی کە ئێوەش خۆتان دووبارە لە ماڵی خۆتان تاقی بکەنەوە.